فاروق پیامێکی نوێی بڵاو کردەوە. دکتۆر کازم فاروق دوای باشبوونی دۆخی تەندروستی بۆ جاری دووەم لە وڵاتی ئوردنەوە دەرکەوتەوە. پیامێکی نوێی بڵاو کردۆتەوە ڕایگەیاندووە دەبێت بچێتە ناوەندێکی پێشکەوتووی تەندروستی لە ئەوروپا یان ئەمریکا بۆ وەرگرتنی چارەسەر. دکتۆر کازم فاروق کە پێشتر سەرۆکی فراکسیۆنی نەوەی نوێ بوو لە پەرلەمانی کوردستان دوای بڵاوبوونەوەی هەواڵی تێکچوونی باری تەندروستی دوو ساڵ لەمەوبەر لە وڵاتی ئوردن چارەسەری وەرگرت. لەماوەی ڕابردوودا لە 12/6/2023 لە نەخۆش خانەیەکی وڵاتەوە پێمێکی بڵاو کردەوە. ئەمڕۆش 26/2/2024 بۆ جاری دووەم لە یەکێک لە ناوچە شوێنەواریەکانی ئەو وڵاتە دەرکەوتوو پێمێکی نوێی بڵاو کردەوە. کازم فاروق لەو پەیامە ڤیدیۆیەدا ئاماژەی بەوە کردووە دۆخی تەندروستی بەرەو باشبوون چووە و پزیشکەکان پێیان وتووە دەبێت لە ناوەندێکی تەندروستی پێشکەوتووی جیهانی چارەسەر وەربگرێت ئەگەرنا کاریگەری خراپی لەسەر دۆخی تەندروستی دەبێت. ئاماژەی ئەوەی کردووە دۆخی تەندروستی بەراورد بە پێشتر بەرەو باشبوون چووە و تووشێتی هەندێک کەس با باسکردنی بابەتی تەندروستی من ئەشلەژێن و شپرزە بن. با دەموچاویاندا دەناسرێنەوە لە کۆنگرا ڕۆژنامەوانییەکاندا پرسیار ئەنووسنەوە بۆ ڕۆژنامە نووسی سێبەری خۆیان تالیان پرسێ بۆ دکتۆر کازم ئێستا قسە ناکە. ئاشکرایشی کردووە لەسەر ڕێنمایی پزیشکەکان لە چەند ڕۆژی داهاتوو وڵاتی ئوردن جێهێڵم و ئەچمێکێک لە ناوەندا پزیشکیە پێشکەوتوەکان بۆ هەر ناوەندێک بچم با ئاشکرا ڕۆم و با وڵاتیانیشی ڕاگەیەنم.